تەرمیە و گەنجە کوردەی کە بەهۆی دیپۆرتکردنیەوە لە بەریتانیا خۆی کوشت هێنرایەوە بۆ سلێمانی. سکرتێری فیدراسیۆنی پەنابەرانیش دەڵێت لە سەرەتای ئەمساڵەوە سێ پەنابەری کورد لە ئاو داخنکاون و سێ پەنابەری دیکەش لە ئەوروپا خۆیان کوشتووە. دوای شەش ڕۆژ لە خۆکوشتنی لە وڵاتی بەریتانیا، تەرمی ئارام عەلی ئەو گەنجە کوردەی خەڵکی شاری سلێمانی هێنرایەوە ناو کەس و کارەکەی و بە خاک سپێردا. لای خۆیەوە دەشتی جەمال سکرتێری سەرتاسەری فیدراسیۆنی پەنابەرانی عێراق بەکێنین ڕاگەیاند ئارام عەلی بەهۆی ئەوەی پەنجەمۆری وڵاتی ئیتاڵیای هەبووە دوو جار لەلایەن پۆلیسی بەریتانیەوە دیپۆرت کراوەتەوە و بەو هۆیەوە لە یەکێک لە هۆتێلەکانی ئەو وڵاتە کۆتایی بە ژیانی خۆی هێناوە. ئاماژەی بەوەش کرد تەنها لە سەرەتای ئەمساڵەوە سێ منداڵی کورد لە دەریای ئیجە داخنکاون و سێ گەنجی دیکەی کوردیش لە وڵاتانی ئەوروپا خۆیان کوشتووە. سکرتێری سەرتاسەری فیدراسیۆنی پەنابەرانی عێراق کۆچ بە سەرجەم لێککەوتەکانیەوە لە خنکان و خۆکوشتن و چەندین نەهامەتی دیکەی بۆ خراپی حکومڕانی و دەسەڵاتی کوردی دەگەڕێنێتەوە. ئارام عەلی ئەو گەنجەی کە بە ئومێدی ژیانێکی هەڵبژاردنی ژیانێکی ئارام ڕێگەی هەندەرانی گرتە بەر دوو ساڵ بەر لە ئێستا، وەکو هەموو گەنج و لاوێکی ئەو کۆمەڵگایە کە حەز و ئارەزۆکانیان خنکێنراوە لەلایەن دەسەڵاتێکی نامەسوولەوە، ڕێگەی هەندەرانی هەڵبژارد و لە وڵاتی بەریتانیا گیرسایەوە بەهۆی ئەوەی کە پەنجەمۆریە بێ لە ئیتاڵیا لەلایەن کۆماندۆکانی حکومەتی بەریتانیاوە بە زۆرە ملێ دیپۆرتی ئیتاڵیا کرێتەوە و ئەما بێتە خەمێکی قورس بۆ ئارام عەلی دوای ئەوەی کە دەگەڕێتەوە بۆ بەریتانیا جارێکی تر بە ئومێدی ئەوەی کە پەنجەمۆری سرابێتەوە و ئەم جارە نەکەوێتە بەردەم زەخت و زۆر و فشاری سیاسەتی نائینسانی حکومەتی بەریتانیا، بەڵام بەداخەوە چوار ڕۆژ دوای خۆ تەسلیمکردنی لە یەکێک لە هۆستێلەکانی بەرمنگام خۆکوژیەکە و لە ڕۆژی چواری ئەم مانگەدا تەرمەکەی لەو هۆستێلەدا دەدۆزرێتەوە و ئەم بەیانییە کارژمەر سێ و چارەک تەرمەکەی گەڕێنرایەوە ئامێزی کەسوکاری. تەنها لەم مانگە و لە مانگی پێشوودا ئەمە شەشەمین قوربانیە سیانیان بە حاڵەتی خۆکوژی کە هەموویان لە ئەوروپا بوون. سێ مناڵی تری چاوگەشت لە دەریای ئیجەدا. حکومەتی هەرێمی کوردستان و دەسەڵاتدارانی ئەم هەرێمە بە بەرپرس دەزانین بەرامبەر بەم کارەساتانی کە ڕۆژانە ڕووبەڕووی گەنجانی ئەم کۆمەڵگایە بێتەوە.